تەنها و هەمیشە بە ناوی خوای گەورە و میهرەبان. خۆشحاڵم لەم ئێوارەی شاتم و خزمەتان بۆ پێشکەشکردنی جۆرێکی تر لە خواردنی میارەمان ئامادەکردنی جۆرێکە لە زەڵاتە، زەڵاتەی جەرجیرە. لە خۆشەویستان جەرجیر سوودگەلێکی هەیە کە پێم خۆش بوو منیش بۆتان ئامادەکەم. یەکێک لە سوودەکانی جەرجیر ئەوەیە کە چەوریکی باش ئەسووتێنێ ئەگەر بێت و لە تەواوی ژەمەکانە بخورێ. ڕێژێکی باش لە کالیسۆمیتیایە کە ئەمەش سەوزەیەکی باشە بۆ ئێسکەکان لە بروی ڕێژێکی زۆر لە کالیسۆمیتیایە. یەکێکە لەو سەوزانەی کە زۆر بەسوودە ڕێگری دەکات لە هەڵوەرێنی قژ لەگەڵ دروستبوونی کڕێش لەسەردا. زائیدەن زۆر بەسوودە بۆ دایکی دووگیان و کۆرپەکەی. جەرجیر یەکێکە لەو سەوزانەی کە ڕێژەیەکی زۆر کەم کالۆری تایە، واتە ڕێژەیەکی زۆر کەم لە کالۆری لە ناو سەوزەی جەرجیردا هەیە کە ئەمەش زۆر باشە بۆ ئەو کەسانی کە ڕجوم مەکەن بۆ دابەزاندنی کێشیان ئەگەر بێت و بتوانن لەگەڵ هەموو ژەمەکاندا سەڵاتەی جەرجیر بخۆن. بەڵێ خۆشەویستان پێم خۆش بوو پێش ئامادەکردنی خوانەکەم زانێران لەسەر جەرجیر بە ئێوەی خۆشەویستان بدەم. پێویستەکانی زەڵاتی ئەمڕۆمان جەرجیر پێکاتی سەرەکیە، ترشی سماق، ترشی خۆمانی ئەسڵ نەک سوورەکە بڵێن کە ڕەنگێکی کاڵا و زۆر باشە، ترش زۆر باش و زۆر ئیسفادی هەیە، زۆر سوودی هەیە، لەگەڵ زەیتی زەیتون ڕووبەهەنارم هەیە، لەگەڵ تەماتە. خۆشەویستان زەڵاتە زۆر بەسوودە، زۆر یانی سوودێکی زۆری هەیە و ئەتوانی گەدەت بە زەڵاتە پڕکەی کە شوێنێکی کەم ئەمێنێتەوە بۆ خواردنی گۆشت و فاسۆلیا و برنجەکە کە ئەوانە بەدەرنین لە زیانی تەندروستی هەر چەند جەستەش پێویستیانە. بەڵام لەبەرەوەی ئێمە ڕۆژگارێکی زۆر چینوین برسین جەستە تا ڕادەیە گوشک ئەبێتەوە باشترە پێشخوانی سەرەکی بە زەڵاتەیەک دەست پێ بکەین، چونکە زەڵاتە ئیسپادی ئەوەیە هەمە چەشنە، ینی هەمە ڕەنگە، هەموو سەوزەکانی تایە، ینی تۆ بەخواستی خۆت حەزت لە هەر شتێکە ئەتوانیت تێکەڵیکەی. لە خۆشەویستانی من لە جەرجیرەکەەوە دەست پێ ئەەکەم، چەند چڵێکم ئەوێ لە جەرجیر. سوپاس بەخوای گەورە کە ئەو خاک و هەوای کوردستان بە شێوازێکە کە ینی ئەتوانی هەموو جۆرە سەوزەواتێک بکە. ینی ئێستا تۆ ئەتوانی جەرجیرە، کەرەوزە، ینی هەر جۆرە سەوزەیەک هەیە. ئەگەر شوێنشت نییە لە ماڵەوە بڵێن ئارزێکی زۆرت نییە کە سەوزەکان دروست بکەی، ئەتوانی هەر لە ناوی بڵێن سەتڵ ینی بە شێوازی لە شێوازەکان بیگونجێنی لەبێ بەردەوام سەوزە هەبێ. من تەنها لە بەرچاوی ئێوە ڕێژەیەکی کەمم ئەوێ هەندێکی حەزی لە خواردنی جەرجیر نییە، ئەڵێ بۆ نازانم خاوێکە یاوچی ئەوانە لە بەرنامەکانی کەیشە ئەمە ئەو تۆزێک لەبەرەوە جەرجیرەکە من زەیتی زەیتونیشم هەیە، عەفو ترشم هەیە و ڕووبەهەناریشم هەیە، زووتر ئەتوێتەوە باشترە تۆزێک بە پارچەی گەورە بیبڕی. زەیتونیشم هەیە، چەندانەیەک لە زەیتونم هەیە، تۆ ئەتوانی هەر بە ساغی بیکەیتە ناوی، بەس من پێم خۆشە ئاوا بێ. تۆ ئەتوانی ئەو زەیتونەکەم بێ ناوکە، ئەتوانی تۆ زەیتون
ینی ئەگەر ناوکیشی هەبێ یان هەر ڕەنگێکیش بێ کێشەی نییە. شتێکی کە بڵێم خۆشەویستان ئەتوانی پیازیشی ینی بۆ تاڵی باریک باریک ببڕی، پیازیشی بۆ زیادکەی، بەڵام لەبەرەوەی مانگی پیرۆزی ڕەمەزانە و نوێژی تەراویح و ئەوانە هەیە باش نییە پیاز بخورێ، هەم بۆ خۆت ئیزعاجکاریەکە هەم دەوروبەریشت بێزار ئەبن لە بۆنەکەی. ئەگیناتەوە کاتی کە ژەمانی ئاساییکە ئەتوانیت پیازێکیش بەڵێن پیازی شیرین ئەتوانین پیازێکیشی بۆ زیادکەی لەبەرەوەی سوودەکانی پیازیش نەبڕاوەیە. خۆشەویستان ئێستم بەو شێوازە کەمێک زەیتی زەیتون لەبەرەوەی زۆر زۆر گرنگە لە زۆربەی زەڵاتەکانمانە زەیتی زەیتون هەبێ، لەبەرەوەی زۆر زۆر باشە بۆ ڕیخۆڵە. هەندێک ڕووبە هەنار، کەمێک خوێ، هەندێک ترشی سماق کە زۆر باشە. ئێستا من کەوچکێ ببێنم. تەواوی پێکاتەکان تێکەڵەکەین کە شتێکی زۆر کەم و سادە بەس تەنها حەزم کرد بیری ئێوە و خۆشمی بهێنمەوە. جوان تام و بۆنی یەک بگرن. تۆ ئەتوانی حەز لە هەر سەوزەیەکی کە هەیە بۆی زیاد بکەیت، هەر سەوزەیەکی کەت پێ باشە ئەتوانی بۆی زیاد بکەیت. وڵا خۆشەویستان بەم شێوازە زەڵاتەکەمان کۆتایی هات. هەندێک پێکاتی سادە و ئینشاڵڵا لە هەموو ماڵێکیشا دەسەکەوێ پشتیوان بەخوای گەورە، بەڵام سوودگەلێکی زۆر ئیسفادەیەکی زۆری لێ سوودێکی زۆری لێ ئەبینرێ. خۆشحاڵم قەیش لەگەڵتان بووم. ماڵتان ئاوەدان بێ، هەموو خێزانێک پڕ بێ لە بەختەوەری و خۆشبەختی. ڕێزە خۆشەویستیم قبول بفەرمونون. تاڵقەیەکی تر بە خوای گەورە میهرەبانتان ئەسپێرم. خواتان لەگەڵ، سفرەتان هەر ڕازاوە و ماڵتان ئاوەدان.